خانە ماڵمانە خێزانی دووەممانە قوتابخانە ماڵمانە خێزانی دووەممانە مامۆستا دایک و باوکە قوتابی خوشک و برانە مامۆستا دایک و باوکە قوتابی خوشک و برانە قوتابی بە ئاسوودەم خوێندن پیشەما هەردەم قوتابی بە ئاسوودەم خوێندن پیشەما بەردەم لەکرێ بەردا دەخوێنم ئاواتم بەهی دێنم لەکرێ بەردا دەخوێنم ئاواتم بەهی دێنم لەکرێ بەردا دەخوێنم ئاواتم بەهی دێنم لەکرێ بەردا دەخوێنم ئاواتم بەهی مناڵان ورن ورن مناڵان ورن بۆ شاری یاری ورن بۆ شاری یاری ورن دەی دەی شێدێ خێراکە بۆ شاری یاری ڕاکە بۆ شاری یاری أنا والله هات كابري بخشي ياري هات أنا والله هاتين واقشت من هاتين بۆ شاری یاری هاتین هاتین واقشت من هاتین بۆ شاری یاری هاتین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین هێی هەموومانیێ یا دوای مەکتەب و خوێندن یا ڕۆژی هەینی و جەژن یا دوای مەکتەب و خوێندن یا ڕۆژی هەینی و جەژن بۆ شاری یاری وەرن کاتی خۆش با سەر بەرن بۆ شاری یاری وەرن کاتی خۆش با سەر بەرن يام چۆن نایەم هاتین واقشت من هاتین بۆ شاری یاری هاتین هاتین واقشت من هاتین بۆ شاری یاری هاتین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین وەڵا خۆشە منیشیام بەدڵی خۆچی ئەخوازی بۆ کامیاری بەنیازی بەدڵی خۆچی ئەخوازی بۆ کامیاری بەنیازی لە هەموو جۆرێک یاری بۆت کراوە بە دیاری لە هەموو جۆرێک یاری بۆت کراوە بە دیاری یاریەکان هەمووی خۆشن بۆ منیش و بۆ تۆشن یاریەکان هەمووی خۆشن بۆ منیش و بۆ تۆشن یام چۆن نایەم هاتین واقشت من هاتین بۆ شاری یاری هاتین هاتین واقشت من هاتین بۆ شاری یاری هاتین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین ورن ورن مناڵان شاری یاری ببینن دەی خێرا دەی مناڵان شاری یاری ببینن شاری پڕ لە یاریەکان جیاواز لە یاری کۆڵان شاری پڕ لە یاریەکان جیاواز لە یاری کۆڵان بە کۆمەڵ و بە چین چین بۆ شاری یاری ئەچین بە کۆمەڵ و بە چین چین بۆ شاری یاری ئەچین هاتین واقشت من هاتین بۆ شاری یاری هاتین هاتین واقشت من هاتین بۆ شاری یاری هاتین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین ورن مناڵان ورن ورن مناڵان ورن بۆ شاری یاری ورن بۆ شاری یاری ورن دەی دەی شێدێ خێراکە بۆ شاری یاری ڕاکە بۆ شاری یاری
خۆشتایی باشی بێ لە قوتابخانەیەک لە بەردادە خوێنم ئێستا گورەیەک خۆش پێشکەش دەکەم قوتابی بەر ئاسوودەم خوێندن پیشەمە هەردەم قوتابی بەر ئاسوودەم خوێندن پیشەمە هەردەم لە کلێڤەردا دەخوێنم ئاواتم بادی دێنم لە کلێڤەردا دەخوێنم ئاواتم بادی دێنم ئێمە چست و چاڵاکین پێشەنگین و بێباگین ئێمە چست و چاڵاکین پێشەنگین و بێباگین ترادا دەگرسێنین نەزانین نابدێنین ترادا دەگرسێنین نەزانین نابدان مناڵان ورن ورن مناڵان ورن بۆ شاری یاری ورن بۆ شاری یاری ورن دەی دەی شێدێ خێراکە بۆ شاری یاری ڕاکە بۆ شاری یاری أنا والله هات كابري بخشي ياري هات أنا والله هاتين واقشت من هاتين بۆ شاری یاری هاتين هاتين واقشت من هاتين بۆ شاری یاری هاتين خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین هێ هەمومانیێ یا دوای مەکتەب و خوێندن یا ڕۆژی هەینی و جەژن یا دوای مەکتەب و خوێندن یا ڕۆژی هەینی و جەژن بۆ شاری یاری وەرن کاتی خۆش بەسەر بەرن بۆ شاری یاری وەرن کاتی خۆش بەسەر بەرن یەم چۆن نایەم هاتین واگشت من هاتین بۆ شاری یاری هاتین هاتین واگشت من هاتین بۆ شاری یاری هاتین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین والله خۆشە منیشیان بەدڵی خۆچی ئەخوازی بۆ کامیاری بەنیازی بەدڵی خۆچی ئەخوازی بۆ کامیاری بەنیازی لە هەموو جۆرێک یاری بۆت کراوە بە دیاری لە هەموو جۆرێک یاری بۆ
بۆت کراوە بە دیاری یاریەکان هەمووی خۆشن بۆ منیش و بۆ تۆشن یاریەکان هەمووی خۆشن بۆ منیش و بۆ تۆشن یەم چۆن نایە هاتین وا گشتمان هاتین بۆ شاری یاری هاتین هاتین وا گشتمان هاتین بۆ شاری یاری هاتین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین وەرن وەرن مناڵان شاری یاری ببینن دەی خێرا دەی مناڵان شاری یاری ببینن شاری پڕ لە یاریەکان جیاواز لە یاری کۆڵان شاری پڕ لە یاریەکان جیاواز لە یاری کۆڵان بە کۆمەڵ و بە چین چین بۆ شاری یاری ئەچین بە کۆمەڵ و بە چین چین بۆ شاری یاری ئەچین هاتین وا گشتمان هاتین بۆ شاری یاری هاتین هاتین وا گشتمان هاتین بۆ شاری یاری هاتین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین وەرن مناڵان وەرن وەرن مناڵان وەرن بۆ شاری یاری وەرن بۆ شاری یاری وەرن دەی دەی چێ دێ خێراکە بۆ شاری یاری ڕاکە بۆ شاری یاری
قوتابخانە ماڵمانە خێزانی دووەمانە مامۆستا دایک و باوکە قوتابی خوشک و برانە مامۆستا دایک و باوکە قوتابی خوشک و برانە قوتابی بە ئاسوودەم خوێندن پیشەوە هەردەم قوتابی بە ئاسوودەم خوێندن پیشەوە بەردەم لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەفی دێنم لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەفی دێنم لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەفی دێنم لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەفی ئەمڕۆ ڕۆژێکی خۆشە. ئێستا من گۆرانێکتان بۆ دەرم. دۆستی یاسام من قوتابیەکی وریام هەم ئیشا دۆستی یاسام ڕەوشتم بەرز و باکە ڕەوت و کوردەوەم چاکە لە هەر شوێنێک یاسا بێ لای من سەرپێچی نابێ. مامۆستا جێی سوپاسە ئەو بۆی کردم ئەم باسە پێشکەوتم بە یاسایە سوودی هەمووانی تێیە. سڵام منداڵە خۆشەویستەکانی ئای بێبی ئەمڕۆ کاتێکی زۆر خۆشمان بەسەر برد هەموو یاریەکانمان کرد. سپاسی مامۆستاکان دەکەم هیوادارم جارێکی دیکە دووبارەکەنەوە. قوتابی بە ئاسوودەم خوێندن پیشەوە هەردەم قوتابی بە ئاسوودەم خوێندن پیشەوە بەردەم لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەفی دێنم لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەفی دێنم ئێمە جوست و چالاکین پێشەنگین و بێباکین ئێمە جوست و چالاکین پێشەنگین و بێباکین چرادا دەگرسێنین نەزانین لە بندێنین چرادا دەگرسێنین نەزانین لە بندێنین قوتابخانە ماڵمانە خێزانی دووەمانە قوتابخانە ماڵمانە خێزانی دووەمانە مامۆستا دایک و باوکە قوتابی خوشک و برانە مامۆستا دایک و باوکە قوتابی خوشک و برانە قوتابی بە ئاسوودەم خوێندن پیشەوە هەردەم قوتابی بە ئاسوودەم خوێندن پیشەوە بەردەم لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەفی دێنم لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەفی دێنم لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەفی دێنم لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەفی I come with my friends. I had lot of fun. Thanks for my teacher to bringing fun. Today I come with my friends. We have lot of fun. Thanks from my teacher to bringing us. سلام منداڵان خۆشەویستی ئای بێبی من قوتابم لە کلێڤەردا دەخوێنم. ئەوڕۆ ڕۆژێکی زۆر خۆش بووین کە چوین بۆ فامیلی فان لەگەڵ مامۆستایەکانمان زۆر سوپاسی مامۆستایەکانمان دەکەین. سڵاو قوتابیانی خۆشەویست ئێمە هاتینەتە فامیلی فان کاتێکی زۆر خۆشمان بەسەر بێت سوپاس بۆ ئەو مامۆستایانەش. جیهانی من ئاسایە بێ سنوور و یاسایە جیهانی من ئاسایە
ئەپرسی جیهانی من ئاسایە بێ سنوور و یاسایە جیهانی من ئاسایە بێ سنوور و یاسایە جیهانی من ئاسایە مناڵان ورن ورن مناڵان ورن بۆ شاری یاری ورن بۆ شاری یاری ورن دەی دەی شێدێ خێراکە بۆ شاری یاری ڕاکە بۆ شاری یاری أنا والله هات كابري بخشي ياري هات أنا والله هاتين واقشت من هاتين بۆ شاری یاری هاتين هاتين واقشت من هاتين بۆ شاری یاری هاتين خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین هێ هەموومانیێ یا دوای مەکتەب و خوێندن یا ڕۆژی هەینی و جەژن یا دوای مەکتەب و خوێندن یا ڕۆژی هەینی و جەژن بۆ شاری یاری وەرن کاتی خۆش بەسەر بەرن بۆ شاری یاری وەرن کاتی خۆش بەسەر بەرن یام چۆن نایەم هاتین واگشت من هاتین بۆ شاری یاری هاتین هاتین واگشت من هاتین بۆ شاری یاری هاتین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین خولیای هەڵپەڵکێ و یارین وەک هاوڕێی شاری یارین والله خۆشە منیشیان بەدڵی خۆچی ئەخوازی بۆ کامیاری بەنیازی بەدڵی خۆچی ئەخوازی بۆ کامیاری بەنیازی لە هەموو جۆرێک یاری بۆت کراوە بە دیاری لە هەموو جۆرێک یاری بۆت کراوە بە دیاری قوتابی ما ئاسوودەم خوێندن پیشەما هەردەم قوتابی ما ئاسوودەم خوێندن پیشەما هەردەم لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەفری دێنم لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەفری دێنم ئێمە جوست و چالاکین پێشەنگین و بێباکین ئێمە جوست و چالاکین پێشەنگین و بێباکین چرادا دەگرسێنین نەزانین لە بندێنین چرادا دەگرسێنین نەزانین لە بندێنین کتابخانە ماڵمانە خێزانی دووەممانە کتابخانە ماڵمانە خێزانی دووەممانە مامۆستا دایک و باوکە قوتابی خوشک و برانە مامۆستا دایک و باوکە قوتابی خوشک و